tool ەکی گەلە خۆشە زۆر زۆریش بەکاردێتن ئەلێرە rate stretch tool مان هەیە لەسەر کیبۆردی R ئیشی وەی چییە ئیشی ئەوەی ڤیدیۆت لە بۆ کورت دەکاتەوە بە چێ بەبێ کەتومەت هیچ cut ت لۆ ناکە هیچ هیچ cut ت لۆ ناکە بەس ڤیدیۆیەکەی چ لێ دەکا برێن ڤیدیۆیەکە دە سانیە دەیکاتە پێنج سانیە بەبێ ئەوی ببڕی بەس سەریعی دەکا ها کاتی خۆی لە تەسجیلی لە سیدیش کە لە پێش دەکەی و سەوت و سوڕە کە سەرع دەبی بۆچی فیلمی چارل چاپڵنی لێ دێتن یعنی دوسێ X دەستە پێش ئێستا هەندێک نەفەرمان هەیە لە ژیان یەک X ە هەیە دوو X ە هەیە سێ X ە ئەها وچی لە ڤیدیۆ لە پێش دەخەی زۆر جام لا حەزم کردێ دەری شتانە هەم لە ئینسانی وەرگیرە هەیە خاو خاوە ینی لە ڕۆیشتنی خاوە وچی من ئەم بەخۆم زۆر کابرایەکی خاو خلیسکم حازم لە خاویەتیە مشکلەم نییە لەگەڵ سفەتێ هەیە زۆر سەریعە یعنی لە ڕێی پێی ناگەیەوە معدل بەعجلێ هەیە بە خاوی قسەی دەکە زۆر بە سەریع بەرەزم خۆشەویستان خۆش یعنی ئەو های لێ دێت ئەوە عینەن هەیە دوسێ X لە پێش ئەوە ئەو ئیشەی دەکاتن تێدەگەی دەتانین دوو X سێ X چار X نەفەرەکەی سەرعکەی کو ئێستا ئەمە دوو پیاو لە چێ ئامادە بوون ئامادەبن وا ئەوەی cut کەین ئەلێرە بمانێ ئەوەندە کلیپە ئەو دەقەیە تا ئێرە سەریع بی و دەقەشمان لۆ بگەڕێتەوە یعنی ئێستا ئەلێرە لەو مەسافەیەی ئەتوو دەڕۆی هەتا دەگەیە ئێرە تقریبان چەند سانیە پێنج سانیە ئەوەی سەریع دەکا cut ی ناکە هیچ frame ەکە ڤیدیۆکە هیچ نابڕدرێ بەس سەریع دەبی ئەگەر چ دابگری بینە ئێرە rate stretch tool لەسەر کیبۆردیش R ە ئیش دەکا لەسەر plate ەکان ئیش دەکا بینیتان سەهمەکەشی دەگۆڕی هی دەرێ ئەو لایەت دەوێ لای ڕاست دەوێ یان لای چەپ لای چەپمان دەوێ بیگرە بیگرە بیبە بیبە ئەو نزیکەی پێ سانیە بوو ئەمە با بیکەینە چەند دوو سانیە ئەو دوو سانیە بۆشایی بەجێ هێشت بۆشایی بەجێ دێری بەس ئەو ناوەندەی ripple delete کە ئەوەندەمان کەم کردەوە زۆرە جارێ پێویست بوێ ڤیدیۆکان لەندێک جە خێرابی لەندێک سەرابی هەندێک ڤیدیۆ دەبینی کابرا کلیپە چی دەکات لە یەک ڕاغار دەدا لە یەک ڕاخاو دەبتەوە لە یەک ڕاوە ئەوە بزانام لە بۆ ئەوش ئیش دەکە یان ئێستا ئەگەر بی ئەوەی کەین هەمان دابگرینەوە R ی دابگرینەوە stretch کەین لە بۆ خاوکردنەوە و یەک دقە لە بۆ خاوکردنەوە و لە بۆ سەریعکردنە ها ئەوە هینامان ئێرە بەس بزانین ئەو ڤیدیۆیە کو بیتە فلیم تمشاکەین باوەڕ پلی درش لاگرین لێرە ڕالۆی بڕوا. یەکەمیان دووچاری کۆمەڵێک دەرد و نەخۆشی ببوو. ئێ ئەو یەکەمیان دووچاری کۆمەڵێک دەرد نەخۆشی ببوو تەمەشاکەن با ئەوەی قچەک دووەمیان متاشکەین گومانی هەبوو. دووەمیان گومانی هەبوو با ئەو گومانی قچەک سەریعکەین R ی داگرە stretch کەین وابزانم لە سترێژی وەرگیرایە ها هەندێک کەس هەیە سترێژی لەبەر دەکات کە برێن تون تون بە پیستیەوە دەنووسێ یان کابوویەکی سترێژ یان برێن مەتات ئەوها توندی دەکا و دەی پەستەوە و دەهینتەوە یەک ئێستا بزانین چی لاتە با ripple edit بیکەینە V ئەو بۆشاییە تهدید کەین بە V بە track ئەوەی ripple delete ی دابگرین و تۆزێک زووم کەین بزانین چی لاتە کویتە فلیم مەنون هەستن تکایە هەستن لە خەوێ هەستن لە خەوێ دەی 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 زوو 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 با ئەوەی play کەین. دەرد و نەخۆشی ببوو بەڵام زۆر تەن. ئەو های لێ دەکا ئەو دەتانی مونتاژی خۆت زۆر پێ جوان کە یانی بەو شتانە هەمووی ئەوە مکیاج و دیکۆراتە. نەخۆشی ببوو. بەو شێوە دەست پێ دەکا با بینە ئێرە. یەکەمیان دووچاری کۆمەڵێک دەرد و نەخۆشی ببوو بەڵام زۆر.